ئێمە بە ئێش و ئازاری ڕاستەقینە لە کۆتایی تا جارێکی تر سڵاو و درود بۆ ڕۆحی شەهیدانە هیوای خۆتان نەزانم ئەمڕۆ ئێمە لێرە کۆبوونێتەوە سپاس بۆ کۆمەڵی قوربانیان سەرەتا بە خێراتتانەکەم دەستخۆشی لە هەموو ئەو کەسانەکەم کە ئەمڕۆ ئامادەیان هەبووە سەری ڕێزدانەوێنم بۆ سەرجەم شەهیدانی کیمیابەرانی هەڵەبجە و سەردەشت هەڵەبجە و سەردەشت یەک برینە و دوو ئازار یەک برینە بەڵام ئێمە دەستە خوشکی هەڵەبجەیە سەردەشت ئێمە ئەمڕۆ کە ئەم یادە بچووکەمان کردەوە هەرچەنە ئەوە شایستەی ئەوان نییە بەڵام پێمان خۆش بوو لە نزیکەوە لەگەڵ یان ئاوا خەمیان بی بەڵام بەداخەوە بەهۆی بارودۆخی ئێرانەوە کە ئەم شەڕە ڕوویە نەمانتوانی بڕۆین لەبەرەوە ئەمڕۆ بە پێویستمان زانی لێرە یادێکی بچکۆلە بکەینەوە بۆ ئەو شەهیدانیان هەرچەندە بریندارەکانمان ساڵ بە ساڵ و ڕۆژ بە ڕۆژ ئەوانەی ئێران و ئەوانەی ئێمەش ڕۆژ بە ڕۆژ لێیان ئەمرێت و وەزعیان بەرەو خراپتر ئەڕوا بەداخەوە خەمساردی هەیە لە لای حکوومەتی ئێمە و لای ئەوانیش هەر بە شێوەیەکی وانییە کە چارەسەرێکی تەواویان بۆ بکرێت بەداخەوەم و ئێمە هەموو ساڵێک لەم یادا ئەوان لەگەڵ ئێمە بەشدار بوون ئێمەش لەگەڵ ئەوان بەشدار بووین هیوای ئەوە ئەخوازم دووبارە نەبێتەوە جارێکی کە ئەم ئازار و مەینەتیە بەر هیچ گەلێکی تر نەکەوێت لە جیهانە